ئەگەر ڕۆژەک لافاو بێت لۆ لەبەرەوەی گوندی قەحپانە گوندی گەوادانە بەڵام بڕۆ ئەو گەڕەکە هەژار نشینانە چی لێ دەکرێ یەکێک هاوڕێیان ئەوە زادەی زادەی حکومڕانێتی ماڵی مەلا مستەفا چ سێ کەس سەرپەرشتی دەکەن مەسعود مەسرور نێچیر لەو لە 96ەوە ئەوانە حوکمڕانێتی هەولێرێ دەکەن ئەوە حوکمڕانێتیانە سەیر مەکە مدیری شارەوانی وایە و مدیری ناحیە وایە و ئەوانە ڕاست ئەوەنە بەس حوکمڕانێتی لە سەرەوە حساب دەکرێت لە خوارێ حساب ناکرێ هەندە ئەگە سەرێ ئاوەکە لە سەر و چاوە پاک بی خوارێ ئەو هالە ناکاتن خوارێ ناوێری وا بکا بەس لە سەرێ تەمویل دەکرێ لە سەرێ بوار دەدرێ سەرێ کە دەبینی خوارێ کە دەبینی بە بە ملیارەها دۆلار دەدزرێ لێپێچینەوە نییە کورە هاوڕێیان ئێرەش ئێرەش ئینسان غەریزەیەکە تێیدا هەیە لە بۆ لە بۆ پارە دزین لە بۆ خۆشی خۆی لە بۆ سێکس بەس ئەوەی کە ڕێت لێ دەگری لێرە قانونە سزایە خۆ ئەگە بوار بدرێ ئێستا ئەو شەقامانەی ستۆکۆڵم پڕی دز دەبێتن پڕی دز دەبێ بەس ئەوی ئەوی ناوێری خەڵک دزی بکە چییە هەژدە شازدە حەڤدە سەعات ئیش دەکا بە چوون و بەهاتن معاشێکی زۆر مامناوەندی وەردەگری بەس ناوێری دزی بکە قانونە قانونە قانون ئەگە قانون هەبی کەس ناوێری ئەو شتانە بکە بەس لە کوردستان و لە حکومڕانێتەکەی ئال بارزان و ئال تاڵەبانی قانون نییە هەر لەبەر هەندێ ئەو سلێمانی ڕۆشنبیری دەبینن یەعنی بوویتە چ قەشمەری خانێک بەدەست منداڵە دەمڕووت و ساقیتەکانی ئەو مەسئول مەکتەب سیاسی و حزبانە هەر ئابڕووی سلێمانی چووە ئەوە شارە بە شەرەفت عەیب لە خۆتان ناکەن ناوی ئێستا شاری ڕۆشنبیریە ئەوە ڕۆشنبیرێکە هەموو مانجێ کاوبۆیەکی خوێڕی سەرسەری ساقیت دێ ئەو شارەیە ئەوها ئیهانە دەکاتن ئەوە شاری هەولێر ئیه ئەوەیە هەموو ما زستانەک یەک دوو لافاوی ئاواد ئاوا ڕوو دەداتن کورە بابە واللە ئینسانەک یەک تۆز کەرامەتی هەبی یەک تۆز کەرامەتی هەبی واز لە پارتی دێنی واز لە یەکێتی دێنیتن بەلای کەم دیفاعیان لێ ناکە دەنگیان پێ نادا من قەزم لەو نسبەتەیە کە سەتا 20 مایە 20 مایە چۆن دەکرش یعنی ئێستا وەرە ئەتوو بڕۆ دەعمێکی سیارە بکە سایەقەکان دێتە خوارێ بە کلاشکۆفی لێکتری دەن کەچی دەڵێ 400 سیارە بردرایە تەڤی تونا بووە ئێ کاکی خۆم کێ بەرپرسە ئەوە حوکمڕانی بەرپرسە خۆ ئەوەی غەزەبەکی ئیلاهی نییە ئەوانەی دەڵێن کارەساتی سروشتیە درۆ دەکەن دە هەندە لافاو لە وڵاتانی ئەوروپا دێتە دەرێ دروست دەبی سەد ئەوەندە پێشتر لافاو ڕوویدایە بە قوربان هەموو کێشەکان ئاو و ئاوەڕۆک و حوکمڕانێتیە هەموو شتەکانیان بە سەقەت کردیە لە بۆنگۆ بۆیە خەلەلەکە لە غەزەبی ئیلاهی نییە و ئەو جوملانەش کۆتایی پێ بێنن بە تەمای خوای قەزم لێرە بە تەمای خوا قەیناکە بە تەمای خوا بەس کە دەڵێ بە تەمای خواتە دەست خۆش شل دەکەی هیچ ناکەی نا ئیرادەی خۆشتان لەگەر بە تەمای خوای بی لەگەر بە تەمای خوای بی بەس کە گۆتت بە تەمای خوای واتە لێت گەڕا نا کاکی من لێ مەگەڕێ ئەو زیانە گەورەی مادی بەشەری کاکەش پێشش کەس ڕۆییە یعنی منداڵی بچووک شوم بزرووە من ئەو منداڵە زۆر پێ تێک چووم یعنی بەجددی منداڵک ئەوەیە تو لافاو بیبە کەس نەوێری ببورن کەس نەوێری قسەیەک لەسەر مەسئولێکی ساقیت و دز و بێ ڕەوشت بکا بەڵام منداڵ و ژن و دایک و خوشک و برا و ئێوەی ئێمەمانان بە کەیف خۆیان لافاو بیبا بگیرێ ئیهانە بکرێتن وەتا کەنجی نەیێ ئەو قەرەباڵغیانە هەتا لۆ ناسنە بەردەم شارەوانی ئەوانە لەو گەڕەکان هە خربنەوە بڕۆ وێندە برێ دەست بچێشەوە کاک هەر لە گچکەکان دەست پێ بکەم برێ دەست بچێشنەوە کێ بەرپرسە لەوەی هەموو ساڵێ دوو جار ئەنگۆ تووشی ئەو لافاو و کارەساتەی دەبن کێ بەرپرسە ئەو مەسولانە بەرپرسن بڕوا بکەن ئەوە هەر زەرەرەکتان پێ دەکەوی هەر دینارێک باز دادرن ئەو مەسولانان چاوەکەی من بڕۆن فێرە ئەو ئیرادە بن نەوەک بڵێن مشکلە نییە گیان سەلامەت بێ بەتەمای خوای کە دەڵێم یانی بۆی بەغەڵەت نێگە نەکەی کاکی من کە گوتت بەتەمای خوا تۆ تەواو لێی دادەنیشی چاوەڕێی لافاوەش کە بکە چاوەڕێی زیانش کە بکە چاوەڕێی کارەساتش کەش بکە غەڵەتەکە لێرەدایە ئەو مەسئولانە بەرپرسن لە ژیانتان. لە هەموو دنیا من ناڵێم کوردستان ئەوروپایە بەس هەر لەو دوو لەو هەفتەی سەرۆک وەزیرانی فنلەندا یانی نمونەشی زۆر بچووکە چونکە ئینسان دەبی لاسایی ئەوروپا بکاتەوە نەک لاسایی مەقادیشۆ و سۆماڵ و ئەریتریا بکاتەوە بە حکومڕانە خراپەکان سەرۆک وەزیرانی فنلەندا مجرد کارمەندێکی نەخۆش بووە لە دیسکۆ بووە حەیایان برد وتیان چێ دەرێ توش توش نەبووی تەلەفۆنی لۆ کرد حەیایان بە داوای لێبوردنی کرد سەرۆک وەزیران کورە لە لای مە مەسرور بارزانی 18 ملیۆن دۆلار بەس ئەوەی لێک بووە گەورە ئەگەنا دە هەندەی سەد ئەوەندەی هەیە مەسەلەن کەیسی جەلال پەرێشانە مەسەلەن کەیسی خوێنکارانە مەسەلەن دەیان لەو جۆرە کەیسانێک هەر تەقەی فێرە هەر تەقەی دێتە سەر تەلەڤزیۆن دەرێ بە چاکسازی دەکەم حوکمڕانێتی وا لێ ئەو هەموو فەشەلە حوکمڕانێتیەی پارتی لە هەولێرێ ئەو هەموو ئابڕوچوونەی ئەو کابینەیە ئەو هەموو شکستە کورە خۆ سەخیفەک نییە دەست بچێشتەوە وتمان ئەو وەزیری سامانە سروشتیەکان عیزەتی هینا کە کەرامەت هینا کەچی بوو بە دوو سەعاتی بوو ڕوونکردنەوەی دەوتی نا من نەکشایمەوە لە کاتێکدا نەفت نادا یعنی کێشەکە لەوەدایە هاوڕێیان وەرە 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 ئەو هەموو ساڵانە ئەنگۆ لافاوی ئەوە دەکەن ساڵانە کوشتن، ساڵانە برسی بوون، ئێستا بۆ 45 ڕۆژە مەعاشتان نەدرایتێ، ئەو زەریبە خەیاڵیەی خراوەتە سەرتان ئاوا نیە کو لە کوردەواری مە مەڕ هەبوو زۆر لە خاوەن مەڕەکان دوو پتک دوو دوو قومی قومی شیریان لە بۆ بەرخەکان نەدەهێشتەوە هەموان دەکردە شیر ماست دەیان فرۆشت لە بۆ واللە وەتان لێ هاتیە. وەتان لێهاتیە من پێم وایە یانی کە ئەوە دەڵێم ئەو لافاوانەتان لۆ گیانی بەردەوام دەبی وەرە ئەتوو ماڵ هەیە بە هەزار دەردەسەری هەتە.